بەداخەوە ئێمە زۆربەی کۆبوونەوەکانمان لە بەرامبەر تیرۆر، ڕفاندن، برسیکردن، گرتنە. ئەو دەسەڵاتە 25 ساڵە لە بڕی ئەوەی بوار بە ئێمە بدا لەو ناوەندە جیهانیانە لە تەنیشت ئەو 200 مەتر پەرلەمان و حکوومەت ئێمە خەبات بۆ مافە ڕەواکانی گەلی کورد بکەین، هەموو هێز و توانای ئەو خەڵکەی قڕکردیتەوە خەریکی ئەوە بێت تەجروبەی بەعس، تەجروبەی کەمالیزم، تەجروبەی کۆماری ئیتڵاعاتی ئێران بە خراپتر، بە قەرەجانەتر، بە بێ یاسایانەتر جێبەجێ دەکاتن. چکو بە ڕاشکاوی بڵێین نازیەت، فاشیەت، بەعس، کەمالیزم ئەوانە زۆر دیکتاتۆر بوون، بەڵام دەوڵەتی بوون و نیشتیمانپەروەر بوون. بەڵام ئەو دەسەڵاتەی بە تایبەتی بنەماڵەی بارزانی و خودی پارتی دیموکراتی کوردستان و یەکێتی نیشتیمانی دەسەڵاتێکی قەرەجی نایاساییشن، یەعنی هیچ شتێکیان لە بەرامبەر ئەو خەڵکە نەهێشتێتەوە. ئەوەی ئێستا دەکرێت لە کوشت لە بڕیاری ئابلۆقەی برسیکردنی خەڵک لە پێناوی کورسیەکی بارزانیدا، ئەوەی کە دەکرێت لە دەنگە کوشتنی دەنگە جوان و ئەو جیلە نوێیەی لە سەردەشت، لە کاوە، لە سۆران، لە ویدات، لە هەموو شار و شارۆچکەکان یەکێک هەڵەبژێرن بە ئامانجی چاوترساندن، بەڵام ئەگەر سەیر بکەین ئێمە لێرە مەسەلەن ڕادەگەیەنین ئایا بنەماڵەی بارزانی کە باڵادەستن لەناو پارتی دیموکراتی کوردستان توانیان دوای کوشتنی شەهید سەردەشت دەنگی ئازادیخوازی لە شاری هەولێر کپ بکەن؟ بە پێچەوانەوە ئێستا لە هەولێر وەختی خۆی کەس نەدەوێرا مزاهرە بکا، من بیرمە 2005 مزاهرە کرا بەر لەوەی دەست پێ بکرێ بە 20 کەس لە یەک کەسیاندا، بەڵام ئێستا ڕۆژانەم لە هەولێر مزاهرەیە. ئێستا شەڕی ئازادی گەیشتە ناو قوڵایی دەسەڵاتی پارتی کە بادینانە. لەو ماوەیە دەیان کەس گیرایە ڕفێندرا، بە تایبەتی ئەو دەنگە گەنجە ئازادیخوازانە کە دوایینیان شەهیدی بوێر، شەهیدی نەوەیەکی تازە پێگەیشتوو شەهید ویلادە. هاوڕێیان بیر بکەنەوە، گەنجێک تەمەنی 20 ساڵە، 9 جار بانگ دەکرێت لە بۆ ئاسایش، هەڕەشەی کوشتنی لێ دەکرێت، لەناو ئەو هەموو جەبەروتە کۆڵ نادات، کۆڵ نادات، مقاومە دەکات تا شەهیدی دەکەن. ئێمە دەبێ ئەوانە بکەینە سیمبولی خۆمان، نەک ئەو سەرکردە مەترسی و سەرکردە خەتەر. ئەو جیلە نوێیە ئەوانە سەرکردەی ئەو گەلەن و ئەوانە قارەمانی ئەو گەلەن، داکۆکی لە مافی ئەوە دەکەن. و ئەو شێوە کوشتنەی چۆن سەردەشت گولە لە دەوی درایە، نازانم چەندتان ئاگادارن یا نا، هەشت پەنجەی کاکە ویداد شکێندرایە، هەشت پەنجەی، تەنیا دوو پەنجەیان بۆ هێشتێتەوە بە ئامانجی ئەوەی کە دەستی خەڵک دەشکێنن کە قەڵەم دەگرێتن. بەڵام ئەگەر سەیر کەن وەکو گوتم 25 ساڵە و نەک 25، وەک کاک شەماڵ گوتی، هاوڕێیان لە زیندانی ڕایەتەوە، لە تیرۆری سلێمان موعینی و دکتۆر شوانەوە لە شەستەکانەوە، لە تیرۆری بنەماڵەی فاخیر مێرگەسووری دەیان ئەوەی ترەوە، لە تیرۆری شەهید ڕەوف ئاکرەیی و نەسیر و نەزیر عومەر و لە تیرۆری هەتا یەکێتی نیشتیمانی کوردستان لە دەڤەری زەرد سەوز و تیرۆری بزوتنەوەی حەرەکاتە ئیسلامیەکان لە بەرامبەر دەیان سەرکردە وەک شەهید شاپور، ئایا حەرەکەی ئازادیخوازی ڕاوەستا؟ ئایا بە پێشتر کەوتین؟ ئایا ئەو دەسەڵاتە خۆی ئەوانە لە شەرمەزاری زیاتر چی تری بۆ ماوە؟ ئێمە لە کۆتایی هەرەوە دەڵێین وەک گوتوومانە و دووبارەشی دەکەینەوە، ئەو ناوەندە ئەوروپیانە لەو دەسەڵاتە بەگڕ بێخن کە ئەو دەسەڵاتە تەواوکەری داعشە، ئەوانە داعش پێ ڕادەگەیەنن، لەبەرئەوەی داعش لەسەر نەبوونی ئازادی، نەبوونی دیموکراسی، تیرۆری سیاسی، برسیبوون گەشە دەکا. ئەگەر دەسەڵاتێکی دیموکراسی هەبێ گەشە ناکاتن. و کورد خەباتی بۆ ئەوە نەکرد دەسەڵاتێکی شۆڤینی بەعس بە دەسەڵاتێکی قەرەجی سیاسی بگۆڕێتەوە. بۆیە ئێمە لەو ناوەندە سیاسیانە چۆن بەردەوام بووینە لە ناوەندە سیاسیەکان، چۆن بەردەوام بووینە هەر بەرپرسێکی سیاسی ئەو دەسەڵاتە بێت ئەوروپا ئێمە ڕسوای دەکەین بە وێنەی شەهید ویداد، شەهید سەردەشت، شەهید ببورن، شەهید کاوە، شەهید سۆران، دەچینە پێشی بەر شەهید ڕەوف ئەکرەیی، شەهید ڕێناس، هەموو ئەو شەهیدە تیرۆرە سیاسیانە. من دڵنیاشین هاوڕێیان، دوایین قسەشم، ئەو دەسەڵاتە زۆر ترسنۆکە، تەنیا لە بەرامبەر ئەو خەڵکە هەژارەی وا قارەمانە کە دێنە ئەوروپا، بڕوا بکەن نموونەی کەسی ترسنۆکن، نموونەی کەسی ترسنۆکن، بەڵام لە کوردستان نە یاسا هەیە، هێزێکی جەبەروتیان هەیە، خەڵکێکی فەقیریان کەوتۆتە بەردەست. بۆیە تاکە ڕێگامان کۆڵنەدانە و درێژەدانە. بە خەباتی شەهید ویداد و سەردەشت و سۆران و کاوە، ئەو جیلەی کە دەسەڵات ڕۆحی لێ چووە. زۆر سوپاستان دەکەم. دەست خۆش کاک قادر. هاوڕێیانی خۆشەویست، بۆ ئەوەی کەسانێک کە لێرە بەلای ئێمەیا تێپەڕن بزانن ئەم خۆپیشاندانە لەسەر چیە، چونکە زۆریان ڕەنگە پێیان وابێ ئێمە لە دژی داعش کۆبووینەتەوە لێرە، بۆی بزانن ئێمە خەڵکی کوردستان لە دەرەوەی وڵات چۆن لە بەرامبەر داعشا خۆپیشاندانی کرد و لە بەرامبەر داعشا مقاومەتی کرد، ئاواش لە بەرامبەر پارتی دیموکراتی کوردستانا لەم گۆڕەپانە کۆبووینەتەوە و خواستی ئازادیمان هەیە. بۆ ئەوە پێم خۆشە.